ئەم کاتەتان باش. لە دوای کۆنگرەی سیانزەی پارتی دیموکراتی کوردستانەوە قسە و باسێکی زۆر دەربارەی ئەو کۆنگرەیە و دەرەنجامەکانی هاتە ئاراوە. بابەتی لەوەش گەرمتر ڕووداوەکانی 17 شوباتی شاری سلێمانی بوو کە تێیدا هەندێک لە خۆپیشاندەران چوونە بەردەم لقی چواری پارتی دیموکراتی کوردستان و ئەو بارەگایەیان بەردباران کرد و دواجار لە ئەنجامی تەقەکردنی هەندێک لە پاسەوانەکانی ئەو بارەگایە کوژراو و بریندار کەوتنەوە و ئەمەش دۆخێکی نائارامی لە شاری سلێمانی دروست کرد. گرنگترین ئەو گۆڕانکاریانەی کە پارتی دیموکراتی کوردستان لە ماوەی ڕابردوو بە تایبەتیش لە دوای کۆنگرەی سیانزەی ئەو پارتەوە لە سلێمانی کردوێتی، دەرەنجامەکانی ڕووداوی 17ی شوبات و هەڵوێستی لقی چواری پارتی دیموکراتی کوردستان کە ئایا کێ فەرمانی تەقەکردنی بە پاسەوانەکان داوە و ئەو داواکاریانەی کە خۆپیشاندەران هەیان بوو بۆ بە دادگایی گەیاندنی ئەوانەی تەقەیان کردووە. تەوەری ئەم ئەڵقەیەی بە ڕاشکاوی ئەبێت بە میوانداری هەڵۆ ئەحمەد کوردە بەرپرسی لقی چواری پارتی دیموکراتی کوردستان. کاک هەڵۆ بەخێر بێیت. زۆر سپاس. کاک هەڵۆ لە دوای کۆنگرەی سیانزەی پارتیەوە زۆر باس لە گۆڕانکاری کرا. گرنگترین ئەو گۆڕانکاریانەی کە پارتی دیموکراتی کوردستان لە ناوچەی سلێمانی کردوێتی لە دوای کۆنگرەکەیەوە چییە؟ بەڵێ تەبعەن زۆر سپاستان ئەکەم. بێگومان پارتی لەبەرەوەی نزیکەی 10 ساڵ بوو کۆنگرەی نەبەستە بوو، لە ماوەی ئەو 10 ساڵەدا گەلێک هەل و مەرجی نوێ هاتبوونە کایەوە، هەم وەکو ئەو ئاڵ و گۆڕە گەورە وەرچەرخانی کە لە عێراقدا ڕوویدا و هەم لە کوردستانیشدا ڕوویدا کە کاریگەری هەم لەسەر ناوچەکە و لەسەر ڕۆژهەڵاتی ناوەڕاست و لەسەر سیاسەت و ئەدای حیزبی و کاری ئێمەش هەبوو. بۆیە ئەگەر بە گشتی چڕی بکەمەوە لە سێ تەوەری سەرەکیا کۆنگرە لە سێ تەوەری سەرەکیا باسی بکەم، یەکێکیان بەرنامەی سیاسی کۆنگرە، دووهەمیان پەیڕەوی ناوخۆی کۆنگرە یا پارتی، سێهەمینیشیان هەڵبژاردنی سەرکردایەتی. دیارە باس و خواسی تر زۆر کرا، زۆر مەسایلی گرنگ و چارەنووسساز قسەی لەسەر کرا، بەڵام ئەم سیانە سێ تەوەری گرنگی و گشتی کە لەسەری بدوێین. دیارە پارتی دێموکراتی کوردستان وەک حیزبێکی گەورە، وەک حیزبێک کە ڕابردوویەکی خەبات و تێکۆشانی هەیە و نزیکەی 65 ساڵە دامەزراوە، ڕێبەرایەتی گەورەترین شۆڕشی لە کوردستان و ڕۆژهەڵاتی ناوەڕاستدا کردووە کە شۆڕشی مەزنی ئەیلولە. بۆیە بە ئامانجی خۆی ئەزانێ قۆناغ بە قۆناغ بە پێی هەل و مەرجە مێژووی و سیاسی و تاریخەکان و ئاڵوگۆڕەکان بەرنامەکەی خۆی لە ڕووی هێنانەدی ئامانجە نیشتیمانی و نەتەوەییەکانەوە دابڕێژێتەوە. دیارە ئەویش ئەبێ لە کۆنگرە قسەی لەسەر بکرێ و وتووێژی لەسەر بکرێ و لێکۆڵینەوەی لەسەر بکرێ. تا چەند کۆنگرەی سیانزە سەرکەوتوو بوو لەو جا بەڵێ بەڵێ باسیەکەم بەڵێ تەبعەن کۆنگرەی سیانزە زۆر زۆر سەرکەوتوو بوو. ئامانجەکانی خۆی بەدەست هێنا وەک وتم لە ڕووی بەرنامەوە کە دیاریکردنی مافی چارەنووس کە بۆ هەل و مەرجی ئێستای کوردستان و نەتەوەی کورد مەسەلەیەکی زۆر گرنگ و ژیاری بوو. بە پێی ئەو هەلومەرجەی ئێستاش هەیە کە بۆ خۆتان ئەزان ئێمە لە وڵاتێکدا دەژین کە وڵاتی عێراقە و لە چوارچێوەی عێراقدا دوای ئەوەی کە دەستور نووسراوەتەوە و قسە لەسەر فیدراڵیەتی عێراق کراوە فیدراڵیەت ڕاگەیەنراوە ئێمە لەگەڵ گەلی عەرەب و نەتەوەکانی تری ئەم وڵاتەدا هاوبەشین بەیەکەوە ئەژین، بەڵام لەگەڵ ئەوەشدا ئێمە مێژوویەکی پڕ لە ستەم و زوڵم و چەوساندنەوەمان هەیە، زیاتر لەو مێژووە درێژە کە زوڵم و ستەممان لێکراوە، بەڵام دروستیش زیاتر لە 80 90 ساڵی ڕابردوو کە وڵاتەکەمان بە زۆر لچێنراوە بە عێراقەوە کوردستان، هەڵبەتە بە خواستی خۆمان نەبووە، ئێمە بە پێی ئەو هەلومەرجە مێژووی و تەئریخیەی کە خەباتمان تێدا کردووە، هەنگاو بە هەنگاو هەوڵمان داوە مافەکانی میللەتەکەمان بەدەست بهێنین، ئامانجەکانمان بەدەست بهێنین و لەم قۆناغەشا دروست وەکوو لە هەموو مەحفەلە دەولیەکان و کۆڕ و کۆبوونەوەکانیشا جەنابی سەرۆک بارزانی هەموو جارێ جەختی لەسەر کردۆتەوە، ئێمە هەموو خەڵکی کوردستان، هەموو گەلی کورد لە ناو دڵ و دەروونی خۆمانا ئامانج و داواکاریمان ئەوەیە وڵاتێکی سەربەخۆمان هەبێ، نیشتمانێکی کاک ئەڵۆ ئەو پەیامە گەیشت ببورە. ئەوەی کە زۆر باسەکرا لە پێش کۆنگرەی سیانزەی پارتی دیموکراتی کوردستانە باس لەوە کرا کە زۆربەی ڕوخسارەکان ڕەنگە بگۆڕێن بەڵام ئەنجامەکانی کۆنگرە شتێکی پێچەوانی پیشان نین هەمان ئەو ڕوخسارانە لە کۆنگرا دەرچوونەوانێ و بەڵام شوێنەکانیان پۆستەکانیان لە ناو حیزبا گۆڕانکاری تیاکرا. ببورە تەبعەن جەنابت نەتهێشت تەواوی کەم بەڵام هەر بۆ ئەوەی وەڵامی پرسیارەکەی جەنابت بدەمەوە لە ڕاستیدا دەموچاوەکان گۆڕان خەڵکی گەنجی تازە هاتە سەرکردایەتی و هاتە پێشەوە ژمارەیەکی زۆری گەنجش هاتە پێشەوە بەڵام ئێمە هەر لە سەرەتای کۆنگرەش جەختمان لەسەر ئەوە کردوتەوە لە هەموو حیزبێکا ئەمە ڕاستیە و حەقیقەتە و هەیە، تۆ ژمارەیەک خەڵکی کۆنی سەرکردایەتیت هەیە کە خاوەنی ئەزموونە، خاوەنی ڕابردووە، خاوەنی مێژوویەکە، تەجروبەی زۆری هەیە، پێویستت بە مانەوەی هەندێکیان هەیە و هەروەها خوێنی گەرم و گەنجی تازەش هەیە پێویستە بێتە پێشەوە، وەکو دروشمەکانی ئێمەش کە نوێبوونەوە و یەکسانی و دادپەروەریە. ئەبێ خۆمان نوێ بکەینەوە، بەڵێ خۆمان نوێ کردەوە و ژمارەیەک گەنجی تازە هاتە سەرکردایەتیەوە، بەڵام پێویستمان بە ژمارەیەکیش لە کۆنەکان هەبوو وەکو پێویستی کە دەبوو بمێنێتەوە مانەوە. بەڵام دیارە ئەوەش بە هەڵبژاردن ئەکرێ، بە هەڵبژاردن هەڵبژاردن. دیارترین ئەو ڕەخنەی کە لە کۆنگرەی سیانزە ئەیگیرێت، لە کۆنگرەی سیانزەی پارتی دیموکراتی کوردستان ئەیگیرێت، ڕاستە هەندێک ڕوخساری گەنج هاتنە پێشەوە، بەڵام وەک دەگوترێت ئەم ڕوخسارە گەنجانە پێشتریش ڕۆڵی سەرەکیان هەبووە لە پارتی دیموکراتی کوردستانە یان ڕاستتر بڵێین ئەم ڕوخسارانە زیاتر ئەوانن کە بارزانین. نا ئەوە غەدرە لە کۆی 60 ئەندامی سەرکراتی 51 ئەندامی سەرکراتی و نۆ ئەندامی یەدەک نۆیان بارزانە. هەشتە یان نۆیان. تەبعەن ئەوەش شتێکە حەقیقەتە و حەقی خۆشیەتی و ئێمە وڵاتێکمان هەیە یان میللەتێکمان هەیە لە بارزانی و لە سۆرانی و لە هەورامی و لە هەموو ئەمانە پێکهاتوو و لە چەند شارێکی گەورە و چەند شارۆچکەیەک پێکهاتووە لە هەموو ئەم شار و شارۆچکانە و ئەم وەکۆڵێ سۆرانی و بارزانی و هەورامی و ئەمانەش بەشی خۆی تیا دەرکەوتوە و دەنگی بەدەست هێناوە، بەڵام دیارە ئەمانەش مێژوویەکیان هەیە، بەڵێ ڕاستە نزیکەی 89 کەسێک لە بارزانیەکان هاتووەتە پێشەوە کە ئەویش بە گوێرەی هەم جوغرافیای کوردستان، هەم ژمارەی دانیشتوان، هەم ژمارەی بەشداربوون و ڕێژەی بەشداربوون و خەبات و ماندووبوونیان بەڵێ کە بەس بەڵێ. ئەگەر باس لە مەسەلەی جوغرافیا بکەین ئەمە ڕامانەکێشێ بۆ بابەتێکی تر کە مەسەلەی نفوزە. بەڵێ. شارێکی وەکو سلێمانی کە نفوسێکی زۆری تایە و ناوچێکی جوغرافی زۆر گەورەترە بەقەت ئەو ڕێژەی تیا دەرنەچووە کە بارزانیەکان چوونەتە کۆنگرەوە. بەڵێ لە شاری سلێمانیش نزیکەی 89 کەسمان دەرچوو بە سەرکردایەتی. هەشت کەسە ئەوەی من زانیاریم لایە. بەڵێ بەڵێ دیارە بۆ شاری سلێمانی بە هەشت کەس کەم نییە. بەڵام دیسانیش مەسەلەی هەڵبژاردنە، ڕەنگە هەندێک جار ئەو کاندیدانەی کە لە سلێمانییە بەختی ئەوەیان نەبووبێ دەنگ بهێنن زیاتر، بەڵام بە ڕێژەی ژمارەی ئەگەر حسابی قەزا و ناحیەکانیش بکەیت وەکو سلێمانی، سلێمانی تەقریبەن بە قەزای مەرکەزەوە لە نۆ قەزا پێک دێت، بە ئەحتیاتوینەوە هەشت تا نۆمان دەرچووە بەڵێ. کاک ئەڵۆ پێش کۆنگرەکەش باس لە ڕیفۆرمەکە لە ناو پارتی دیموکراتی کوردستانە ئەمەوێ ڕاشکاوانە پێم بڵێ بە بڕوای تۆ لە ناو پارتیا پێویستی بە ڕیفۆرم و چاکسازی هەیە؟ بەڵێ هەمیشە پارتی ڕیفۆرم و چاکسازی بە بەردەوامی کردووە، بەڵام ڕیفۆرم و چاکسازی پەیوەندی بەوەیە کە لە میانەی کۆنگرەیەک بۆ کۆنگرەیەک سەرکردایەتیەک هەڵەبژێررێ بەپێی بەرنامە و پەیڕەوی ناوخۆی ئەو حیزبە، هێڵە گشتیەکانی ستراتیژ و بەرنامەی و حیزبە دیاری ئەکرێ لەبەر ڕۆشنایی ئەو هێڵە گشتیانە ڕیفۆرم و چاکسازی ئەکرێ لە ماوەی نێوان ئەم کۆنگرەیە بۆ کۆنگرەیەکیکە بەڵێ لە ئێستاوە دەستی پێکردوە و چاکسازیش کراوە بۆ نمونە مەسەلەن ئەبینیت سەرکردایەتی سلێمانی دروست کراوە ئەنجومەنی سەرکردایەتی سلێمانی کە ئەمە شتێکی تازەیە پارتی کردوێتی و یەکێکە لەو ڕیفۆرمانە. بەڵێ curve ی جەماوەری پارتی لە سلێمانیا چۆن ئەبینیت؟ پێت وایە بە گوێرەی تەئریخ و گەورەی ئەو حیزبەیە؟ بێ گومان ئەگەر بەراوردی ئێست پارتی ئێستا بە شەستەکان بکەین بە حەفتاکان بکەین لە وەڵاما نەخێر. بەڵام بە لەبەرچاوگرتنەوەی لە هەل و مەرجی ئێستای وڵاتێکی دێموکراتیە لە هەل و مەرجی بوونی ئەم فرە ڕەنگی و فرە دەنگیە بەڵێ curve ی پارتی وەکو ئەو دەمە نیە. چی کاریگەری هەبووە لەسەر ئەم دابەزینی ئەم curve ی پارتی لە سلێمانیە؟ وەڵایی هۆکار دیارترین ئەو هۆکارانەی کە ئێوە خۆتان هۆکار دەستنیشانی زۆرە کردن. بەڵام هۆکاری گشتی و ئەوە ئەوەیە کە. یانی ئێستا لە چاو شەستەکان و حەفتاکان فەرقی هەیە، لە شەستەکانا خەڵک تەنها ئامانجی نیشتیمانی و نەتەوەیی گرنگ بوو، ئەولەویەتی هەبوو، سەرەکی هەبوو وەکو ستراتیج و هەموو خەڵک ڕووی لەو بەرنامەیە بوو و پارتیش ئەو بەرنامەی هەبوو، بۆیە زۆرترین ڕێژەی خەڵک لەگەڵی بوو و حیزبی تریش بەو دەرەجەیە نەبوو، بەڵام ئێستا لەو هەلومەرجە دێموکراتیەی کە هەیە چەندین ڕێکخراو و حیزبی تریش دروست بوون، ئەم ڕێکخراو و حیزبانە ئەگەرچی لە ئامانجی نیشتمانی و نەتەوەییا لەگەڵ ئێمە یەک بگرنەوە، بەڵام لە زۆر ئامانجی ترا یا لە زۆر کار و کردەوەی تریانا ڕەنگە جیاوازییان هەبێ و دیسانیش ئەوەش نابێ لە یاد بکەین و ئێستا سەردەمی ئێستا هەموو شتێک هەر مەبادیء نییە، بەرژەوەندی تاکیش دەوری هەیە، چونکە لە دنیای ئێستەی سەرمایەدارییا خەڵک ژیان و گوزەران و ئەوانەشی ئەوێ، ئەوەش بۆتە ئەرکێکی تر، ئێستا پارتی یا هەر حیزبێکی تر لەگەڵ ئەوەی کە کاری سیاسی و بەرنامەی سیاسی هەیە، کار لەسەر ستراتیژی نەتەوەیی و نیشتیمانیەکە ئەبێ کار لەسەر خزمەتگوزاری و خزمەتی خەڵکیش بکا بە تایبەتی کە ئێستا پارتی حکومەتی بەدەستەوەی لە حکومەتایە خەڵک داوای کاری لێیەکا دیارە لە پێناوی جێبەجێکردنی ئەو داواکاریانەشا کە نەتوانرێ ڕەنگە هەمووی وەکو پێویست جێبەجێ بکرێ حیزبی تر هەیە ئەویش داوا ئەکا ئەویش دیارە خەڵکی هەیە و دیسان ئەویش هەندێ لە ئامانجی تاک وەکو بەرژەوەندی حیزبی یا بەرژەوەندی سیاسی ئەهێنێتە دی، بۆیە هەموو خەڵک لە دەوری حیزبێک ناتوانێ کۆبێتەوە و ئەوە یەکێکە لە دیاردە دێموکراتیەکانی ئەم سەردەمە کە نەک لە کوردستان لە هەموو جیهاندا بەو شێوەیە. بەڵێ. هیوا ئەحمەد بەرپرسی پێشووی لقی چواری پارتی لە سلێمانی لە دیمانەیەکا ئەڵێ گەر خەڵکی سلێمانی دەنگمان پێ نەدەن خزمەت ناکرێن. مەرجی پارتی بۆ خزمەتکردنی شارێک ئەوەیە کە تەنها دەنگی پێ بەن؟ ئەبێ وە ڕەئی کاک هیوا خۆی بێت. بەڵام ئەم ڕەئیە هەڵقوڵاوی سیاسەتێک نییە کە کاک هیوا بەشدارە لە نا کاک هیوا کاک هیواش ئینسانە وەکو هەموو ئینسانێکی تر لەو کاتەدا ئەو قسەی بۆ هاتووە و ئەکرێ لە خۆی بپرسن وەڵام بداتەوە. ڕۆژی حەڤەی شوبات کارەساتێک لە شاری سلێمانی ڕوویە، خۆپیشاندانێک کرا لە بەردەکی سەراوە و پاشان بۆ بەردەم لقی چوار و ئەو کارەساتی لێکەوتەوە کە بینیمان هەندێک لە پاسەوانەکانی لقی چوار تەقەیان لە خۆپیشاندەران کرد، ئەمەش کوژراو و بریناری لێکەوتەوە حەتمەن. کێ فەرمانی تەقەکردنی بە پاسەوانەکان داوە؟ من لە ڕاستیدا ئەو کاتە لە سلێمانی نەبووم، ڕووداوەکان بە بینین بە چاوی خۆم نەمبینیوە، بە بیستن بیستوومە و ئەوەی لە فلیمیشا یا لە تەسویری ڤیدۆیی یا لە هەندێک کەناڵەکان دیومانە و بە تایبەتیش لە لای خۆشمان بینیومانە. باوەڕ ناکەم هەر پاسەوانەکان بووبن تەقەیان کردبێ، چونکە لەو کاتە ڕەنگە ژمارەیەکی زۆر خەڵک لە ناو لقی چوارا بووبێ. و لە دوای ئەوەی کە ئەو خەڵقە خۆپیشاندەرەی هاتوونەتە بەردەمی لقی چوار نزیکەی 40 تا 45 دەقیقە بەردبارانی لقی چواریان کردووە، شووشە و جام و شتەکانیان شکانووە، جنێویان بە مقەدەساتی پارتی یاوە، بە پارتی داوە، بەوەشەوە نەوەستاون چەند تەقەکەرێک لە پشتەوەی خۆپیشاندەرەکان کە لە کامێرەی ڤیدۆکە تیا تەسویری کراوە تەقەیان کردووە و گولەکانیش لە ناو بارەگای لقی چواری داوە، ئەمە هەندێک خەڵکی هان داوە کە تەقە بکەن، دیارە لەو ژمارە زۆرەی لە ناو لقا بووە، گەنجی تیایە، پیری تیایە، خەڵکی تەنزیمی تیایە، جەماوەری پارتی ناتەنزیمی تیایە، پاسەوانیشی لێ بووە. ئیتر بەڕاستی لە ڕاستیا نازانرێ کێ کێ یەکەم تەقەی کردووە، بەس موهیم ئەوەیە کە تەقەی دەرەوەیان لێ کراوە، بەرگەی بەردبارانەکە و جوێندانەکەیان گرتووە، ماوەی 40 تا 45 دەقە دوایی تەقەی دەرەوەیان لێ کراوە، ئەمانیش وەڵامیان داوەتە بەس نازانرێت کێیە. کاک هەڵۆ باسی ئەوە کرا کە خۆپیشاندەران گوایە تەقەیان لە بارەگای لقی چواری لقی چوار کردووە. ئێوە چۆن زانیتان کە خۆپیشاندەران تەقەیان لە لقی چوار کردووە؟ من عەرزم کردی من لە ناو ڕووداوەکە نەبووم بەڵام گوللەکان دیارە خۆ ئێستا شاهیدە یەک دووهەم بە تەسویر تەسویر کراوە دەرکەوتووە بە کامێ چونکە هەڵبەتە خۆ دەزانی ئێستا هەم موبایل هەیە هەم کامێرا هەیە جگە لەوەی کە تۆ کامێرەیەکی معەیەن وەکو تەلەفیزۆن ئەچێ بەڵام بە دەیان کەس با بڵێین موبایلی بەدەسەوە ڕەسمەگرێ ڕەسمەکانیان گیراوە کە خەڵکی تەقەکەر لە پشتەوە لە ناو خۆپیشاندەران هاتووە تەقیکەوە لە دوای ئەوەش لێکۆڵینەوە کراوە تەبعەن هەیئەتێک دروست کراوە بۆ لێکۆڵینەوە و ئەو هەیئەتە کە لێکۆڵینەوەی کردووە بەڵێ دەرکەوتووە خەڵکی تەقەکەر هەبووە لە پشت. بەس ئەوەی کە وێنەکان پیشانی ئەیا سەرەتا لە پاسەوانەکانی لقی چوارەوە تەقە ئەکرێ یانی ئەگەر گریمان لە ناو خۆپیشاندەرانیشەوە تەقە لە لقی چوار کرابێ. بەڵام سەرەتای تەقە دەستپێکردنەکە لە پاسەوانەکانەوە بووە. بێگومان ئەمە ڕاستە، بۆچی؟ چونکە کە کامێرەی تەلەفیزیۆنێک ئەچێ سەیری ئەوێکا لە پێشەوە وێنەی بیناکە ئەگرێ، کە وێنەی بیناکە ئەگرێ ئەوە ئەبینێ، خۆ ئەم کامێرەیە لە چوار لاوە ناتوانێ وێنە بگرێ، کە ئەو وێنەی گرتووە ئەوەی دیوە، بەڵام کامێرەی تر هەبووە لە پشتەوە وێنەکانی بەو نەوعە گرتووە کە ئەو کە ئەوە پیشانەیە. بەڵێ. ئیسا کێشە بنەڕەتیەکە با بڵێین ئەوە نییە کە تەقەکە کراوە. خۆی ئاساییە لە خۆپیشاندانێکی لەو شێوەیە بۆ بۆ حاڵەتی تەفریقە بە بەپێی یاساش پێم وابێ شتێکی ڕاستەکە تەقە بە ئاسمانە بکرێ بۆ دوورخستنەوەی ئەو مەترسیان لەسەر بارەگاکە هەیە بەڵام کێشەکە لەوایە کە تەقەکە بەناو خەڵکا کراوە قوربانی هەیە کوژراو هەیە برینار هەیە فەرمانی ئەم تەقەکردنە لە کوێوە دەرچووە؟ لقی چوار بەرپرسی لقی چواری ئەو کاتە فەرمانەکەی یاوە یان لە سەرووترەوە هاتووە؟ لە ڕاستیدا نە لە سەرووەوە هاتووە نە بەرپرسی لقی چواریش ئەو فەرماندەی داوە. من ئێستا بۆ خۆم بەرپرسی لقی چوارم. کە حاڵەتێکی تری وا بێ بۆ نموونە پاسەوانی لێیە ناو لق و کادری لێیە و خەڵقی جەماوەریشی لێیە کە دێت ئیش و کاری هەیە. باشە زۆربەی هەرە زۆری ئەمانە چەکیان پێیە. هەمووشی ئەوامر وەرناگرێ چونکە مەسئولی لق ئەمری پێ نییە بۆ پارێزگاری پاسەوانی لێ و مەسئولی پاسەوان هەیە لەوێ دیارە ئەبێ ئەو ئەمر بدا بە پێی ئەوەی کە دەرەکەوێ لە ناو شریتەکانیشا ئەمانەی کە دوایی تەقاکەن وەکو بیکەیسێکای بینی بە ئاسمانە تەقاکە تەنانەت ئەگەر ئەوە ئەمریشی پێکرابێ ئەبینی بە ئاسمانە تەقاکە کە دواییش تەقاکە بۆیە ئەمە ئەوە تەبعەن من وەکۆڵێ لێکۆڵەر نیم نازانم بەڵام بە پێی ئەوەی کە بینیومە وە ئێستاش ئەگەر لە واقیعی حاڵا خوا نەخواستە ڕووداوێکی تری وا ڕووباتەوە ڕۆژانە ناو بارەگای لق بەلای کەمەوە 700 800 نەفەری تیایە بەڵێ. زۆربەشی چەکی پێیە نازانی کێ دەستپێشکەرە بۆ تەقەکە. بەڵێ بەس کاک هەڵۆ یانی ئەگەر فەرمانەکە لە سەروو نەهاتبێ و ئەگەر بەرپرسی لقی چواریش فەرمانەکەی نەیابێ کەواتە بۆ پارتی ناچێتە ژێرەوە بارەی کە ئەو تەقەکەرانە تەسلیم بە دادگا بکا؟ بەڵێ پارت. گەورەترین داواکاری خەڵک ئەوەیە کە ئەو تەقەکەرانە تەسلیم بە دادگا بکرێن. بەڵێ پارتی چۆتە ژێر باریەوە پارتی لی پارتی و یەکێتی و حکوومەت لیژنەیە حکوومەت لیژنەیەکی لێکۆڵینەوەی دروست کردوە لیژنەکە لێکۆڵینەوەی کرد دادوەرە بەڕێزەکان لەسەر تەلەفزیۆن قسەیان کرد باسێوەیان کردو کرد کێیان بانگ کرد لە کێیان پرسی لێکۆڵینەوەکان چی بوو دەرکەوتەکان چی بوو هەمووی پێم وایە لە تەلەفزیۆن باس کراوە و جەنابیشتان بینیوتان. بەڵێ بەڵام وەکو وەکو ڕێکاری یاسایی تا ئێستا کەس نەچۆتە بەردەمی دادگا کەەوە داواکاریەکی کەسوکاری و قوربانیان هەیە. بێگومان دوای لێکۆڵینەوە دەرەنجامی تر کە دەرئەکەوێ ئەوە بەبێ دادگا بڕیاری لەسەر بدا. کەی دادگا بڕیاری لەسەر بدا ئێمە طبعا لای ئێمە یاسا سەروەرە و و باوەڕیشمان پێیەتی و و ئەوەی یاساش بیڵێت بیکات ئێمە لێی دەرناچین. بەڵام پێم وابێ داوای یاسایی لەسەر تەقەکەرەکان هەیە. ئەخر داوای یاسایی نییە ئەوە نەفەرێک قسە ئەکا مەسەلەن هەتا کرێ جەنابت باسی خۆپیشاندارەکانت کرد یانی باسی ئەوەمان نەکردەوە ئەجنا ئەگەر یەک یەک باسی بکەین خۆپیشاندارەکان هەموویان وەکو یەک بیر ناکەنەوە هەمووشی ئەو داوایە ناکات باشە چونکە هەیە ئەزانێ ئەم خۆپیشاندانانە یانی یەک جۆر نەبووە یانی زۆر جار ئەڵێن شەقام یا خۆپیشاندەران هەمووی وەکو یەک نییە لە ئێستاشی لەگەڵ بێ و تا ئەو کاتەش لە ناو خۆپیشاندەرانە خەڵقی سەر بە هەموو حیزبەکانی تیا بوو هەمووشی داواکاریەکانی وەکو یەک نەبووە. بەڵێ هەر لە دوای ئەو ڕووداوەوانێ ڕاستەوخۆ باسی ئەوە کرا کە لە ناو خۆپیشاندەرانەوە تەقە لە بارەگای لقی چوار کراوە. ئێستا بەڵگەی تەواو هەیە بۆ ئەوەی کە پاسەوانەکانی لقی چوار تەقە ئەکەن. بەڵام بەڵگەی ئێوە چییە بۆ ئەوەی کە ئەوانەی تەقەیان لە بارەگای لقی چوار کردووە خۆپیشاندەرن؟ بەڵگە هەمووی لە لێکۆڵینەوە دەرەکەوێ. لێکۆڵینەوە چەند دادوەرێکی بەڕێزی تیایە باسیان کرد کە شیتە ڤیدۆییەکانیان سەیر کردووە، خەڵکانیان بانگ کردووە، پرسیاریان لێکردوون، لێکۆڵینەوەیان لەگەڵ کرد، بۆ خۆ دەزانی لە مەحکەمە بۆ هەر مەسەلەیەکی تر بێت. حاکم کاتێک کە شاهید بانگەکە کە بەڵگە بانگەکە کە بەڵگەکان بۆ خۆیان ئەدوێن شاهیدەکان قساکەن تاوان بارکراوەکان بانگ ئەکرێن بەردەم بەردەمی دادگا قسە ئەکەن ئەوانەی کە شکاتیان لێکردون قساکەن ئەمە کراوە وەکو ئەو سەرەتا دوایش ئەگەر وەکو پێویست با بڵێین دادگا جاری دیکە دەستی پێ بکاتەوە من پێم وایە هەموو ئەوانەی کە پێویست بن و یاسا و دادگا بانیان کە ئەچنە بەردەمی دادگا. ئەمەوێ لە مەسەلەی فەرمانی تەقەکردنەکە یەکلام بکەیتەوە. ئەوترێت کە گوایە سەرەتا لقی چوار پەیوەندییان بە فازڵ میرانی سکرتێری مەکتەبی سیاسیەوە کردووە، ئەو پێی گوتوون کە بە هیچ شێوەیەک تەقە مەکەن. بەڵام دواتر جارێکی کە پەیوەندی پێوە کراوەتەوە وتویانە کوژراو و برینارمان هەیە لە کاتێکا کە هەتا ئەم ساتەش کوژراو و برینار لە ناو پاسەوانەکانی لقی چوار و لە ناو کادرەکانی پارتیە لەو حادیسەیان نییە ئینجا ئەو فەرمانی داوە کە تەقە بکەن ئەمە تا چەند ڕاستە؟ من پێم وانێ ئەوە ڕاستی تیا بێ چونکە کاک فازیل خۆی لەسەر تەلەفزیۆن قسەی کرد گوێشتان لە قسەکانی خۆی بۆ من لە خۆی باشتر قسە ناکەم خۆی قسەی کرد گوێشتان لێ بوو بێگومانم کە تۆماریش کرابێ لای ئێوەش و لە تەلەفزیۆنەکانی کەش بەڵام بۆ ئەوەش کە فەرمووت بەڵێ کادری ئێمە و خەڵکیشمان بریندار بووە سێ تا چوار کەسیشمان بریندار بوون. بە فیشەک بریندار بوون یان بە بەرد؟ وەڵا دیارە بە بەرد بریندار بوون. پێم وایە حاڵەتێکی باش هەیە بە فیشەک بریندار بووبێ. بەڵێ. تۆ وەکو بەرپرسی لقی چوار تا چەند خۆت لەگەڵ ئەوای یانی ئەگەر کادرێک بە بردیش بریندار بووبێ بەڵام وەڵامدانەوە بە فیشەک تا چەند بە ڕەوا ئەزانیت؟ من بەداخەوە پێم خۆش نییە کەس فیشەک بە کوڕی کوردەوە بنێ چونکە ئێمە یعنی گەورەترین سەرمایەی ئەو وڵاتەمان ئینسانەکانە و مرۆڤەکانە و ڕێزیان هەیە لامان و خۆشمانەوێن و هەمووی ڕۆڵەی خۆمانن نەک فیشەک ئێمە بە خەڵقەوە بنین بەردیشی پیانادەین بەڵگەشمان بۆ ئەوە کە 42 دقیقە بەردیان پیا کێشاون جنێویان پێداون نەهاتوونەتە دەست بەڵام هەموو ئەو خۆپیشاندانانە و لە ناو هەموو دام و دەزگا و شوێنەکانی تیش بەداخەوە جەنابیشت نەدێست کە پرسیاری کۆنگرە لێکردم باسەکان هەموو بە درێژی تەواو کەم. کۆمەڵێ دوژمن و ناحەز ئەمڕۆ لە ناو وڵاتی ئێمە هەن ئیتر بە هەر هۆیەک لە هۆیەکان بێ باشە ئەیانەوێ ئاگری فیتنە هەڵگیرسێنن ئەم ئاگری فیتنەیە تەبعەن بەداخەوە سەرکەوتووش بوون تیایا هەم لە ناو ڕیزەکانی خۆپیشاندار و دەران و هەم لە شوێنەکانی تریش ئەمانە توانیان ئەو ئاگری فیتنەیە خۆش کەن و ئەو ئاگری فیتنەیە بووە سەبەبی ئەوەی کە بەڵێ بەداخەوە کۆمەڵێ گەنجی وڵاتەکەشمان شەهید بێ و کۆمەڵێ خەڵکیش بریندار بێ و بەڵام جەنابیشت دەزانی لە هیچ وڵاتێکی دنیاشدا نییە ئەوەی کە لە وڵاتی ئێمە ڕوویداوە زۆربەی هەرە زۆری بریندار لە ڕیزەکانی پۆلیس و ئاسایشە ئەمە دەلیلی ئەوەیە کە بەڕاستی ئەم سیستەمە ئەم نیزامە ئەم وڵاتە ئەم دەسەڵاتە خەمی میللەت و خەڵکی خۆی هەیە. بۆیەش ئەوەتا پۆلیس دەچێ بەرگریەکا و بەردیشی پێیان و سەریشی ئەشکێن و ڕەدیشی بە هینە لە ناو لقی چواریشا ئەگەر تەنها کادرەکانی لقی چواری لێبوونایە ئەگەر تەنها بەرپرسی لقی چوار و پاسەوانەکانی لێبوونایە من بڕواکەم تەقەیان ناکرد. هەر پاش ڕووداوەکە ئێوە بە شێوەیەکی فەرمی ڕەخنەتان لە پۆلیس و ئاسایش و پۆلیسی چالاکی مەدەنی گرت وتان ڕۆڵی خۆیان نەبینیوە؟ ڕۆڵی بینەریان بینیوە، ئێستاش هەمان بۆچوونتان هەیە؟ نە بۆ ئەو کاتە، بۆ ئەو کاتە دیاری کراوە، بەڵێ دیارە لە ئەنجامی لێکۆڵینەوەکەش دەرکەو کەمکاری و کەمتەرخەمیان کردووە، خەمساردیان کردووە، بەڵام لە دوای ئەوە خۆشیان لە ڕۆڵەکەی خۆیان تێگەشتن و دیسان دیارە کێشەکان گەورەتریش بوو، پۆلیس و ئاسایش چالاکیە مەدەنیەکان من پێم وایە ڕۆڵێکی زۆر پۆزەتیف و باشیان بینی. چەند کاژمێرێک لە دوای ڕووداوەکەوە هیوا ئەحمەد بەرپرسی لقی چوار لە لێدوانێکا وتی ئێمە چەند ڕۆژێکە ئاگامان لەوەیە کە پیلانێک لە دژی لقی چوار بەڕێوەیە. باشە ئەگەر ئەگەر زانیاری هەبوو بێ لەسەرەوەی کە پلانێک لە دژی لقی چوار هەیە و شتێکی وا ڕوو ئەیات یعنی بارەگای لقی چوار چۆڵ بکرایە تەنانەت ئەگەر بشسووتێنرایە لەوە باشتر نەبوو کە کوڕی خەڵک لە بەردەم لقی چوارا بکوژرێ بەڵام وەڵامەکەت هەڵگرە بۆ دوای ئەم ناوبڕە ئەگەڕێینەوە ناوبڕێکی کورت و ئەگەڕێینەوە لاتان.